بونی او بارو دوخه نخواز روی که سحالی حاضر لقضای شهر زورو لیر رویده و که ایش با بونی براسی به احتمامیت یا جوی پیندانی در سلات به خلچی هرمی کردوسان لم شهره یا که سروی زیادتر او کوپی ما اوترا و نزیک 1500 کس نخوش کوتون و بردوام لیر سردانی نخوش خانه اکن و معنی لانجامی اوی کوابه موترا و لانجامی اوی پیسو آور رو اشتان روی داو براسی کارسات لشاری که بم شوازه از سروی 1500 کس نخوش که احتمام اگ نادره ولی بروی کوا لیر چه حکومت چی ده سالاتی بیچیتی و پارتی لیر احتمامی هم به تندرسی خلق هیچ نداو احتمامی که تواو بارودوخی او آور روی شارکن ندراو و تا اصاش او کشهی کوا هەیە وەکو بە ئێمە گەیەنراوە تا ئێستا چارەسەر نەبووە کە ئەمەش بەڕاستی جێگای داخە جێگای ئەسەفە کەوا لە شارێکی بەم شێوازەیە سەروی 1500 کەس نەخۆش کەوێەوە بەردەوام ماڵ هەیە خێزان هەیە لە خێزانیشی حەوهەژ نەفەرەیە هەر هەموویان نەخۆشن و ئێستا بە ڕێگای خەسەخانەوە ئێمە ئێستا لەگەڵ بەرپرسانی نەخۆشخانەکەی قسەمان کردووە بەردەوامین تا ئێستا سەردانەکەمان تەواو نەبووە لێرابین بۆی کەوا بتوانین ناو جۆری ئەو دەرمانانەی کەوا پێویستیانە وەریگرین لێیان و هەموو هەوڵێکی خۆمانە دەین لە بەغا کەوا بتوین بە زووترین کات ئەو دەرمانانە بتوانین بۆ ئێرە دابین کەین بۆی کەوا ئەم بارودۆخە مەترسیدارە بەڕاستی نەمێنێت چونکە کێشەیەکی تر هەیە ئەویش ئەوەیە کەوا نەخۆشیەکە وەکو بە ئێمە وتراوە پێیان ڕاگەیاندووی کەوا لە کەسێکەوە بۆ کەسێکی گوازرێتەوە کە ئەتوانێت ئەمە تەشەنە بکا بچێتە شارەکانی چواردەوریشی و هەروەها شارەکە زیاتر تەشەنە بکا و ئینشەڵا بتوانین بە هەموو لایەکمانەوە ڕێگری لێ بنەی خراپی تۆڕی ئاو کە تێکەڵ بە زەوی بووە تێکەڵ بە پیسایی بووە یەکێکی تر لەوەی کە ئەگەڕێتەوە بۆ هۆشیاری تەندروستی بەڕاستی ئێستا حالیان قسەمان لەگەڵ بەشێک لە پزیشکەکانی ئێرە کرد لەگەڵ کارمەندەکانی ئێرە کرد باسی ئەوە کەن کە هەتا ئێستا خەڵک هەمان ئاو بەکارهێنێتەوە کە هۆکار بوون بۆ توشبوونی ئەم حاڵەتە ئەو خەڵکەی کە توش نەبووە ئەگەری هەیە توش بێ بۆیە بەڕاستی ئەبێت هەم وەزارەتی تەندروستی هەم بەڕێوەبەرایەتی ئاو ئاگایان لەم دۆخە بێ بەهۆی زیاتر لەمە بڵاوە نەکات لە قەزایەکی بچووکی وەکو ئێرە زیاتر لە 1200 کەس تووشی ئەم حاڵەتە بوون تەنانەت ئێستا ئەگەر دیقەتی ئێرەش بێ گلەیی ئەوەیان نەکرد کە هۆڵی تەواریان نییە هۆڵەکە هاتوون لێرە هەر بە کاتی ئەمەیان ئەوە کردووە بۆیە گرنگە ئێمە بەڕاستی یعنی جەخت لەوە بکەینەوە کە کەم تەرخەمیەکی زۆر هەیە لەلایەن وەزارەتی تەندروستی و لەلایەن بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاو